یەکەم بێم دەستخۆشی لە ئیدارەی هەڵەبجە بکەم، دەستخۆشی لە محافز و جێگرەکانی و بەڕێوەبەرە گشتیەکان و هەموو دام و دەزگا، قایمقام، پۆلیس، ئاسایش، کشتوکاڵ، هەموو ئەو دام و دەزگانەی کە لەم فەترە قورسەیە زۆر ماندوو بوونە بە ئیدارەدانی ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا کە تا ئێستا زۆر بە باشی ئیشەکانی خۆیانیان کردووە و پێم وایە لەلایەن کۆمەڵانی خەڵکی کوردستانەوە و ئێمەمانان لە ئەنجومەنی وەزیران جێی دەستخۆشین. بۆیە هەم ویستومە بێم سەردانێکیان بکەم لە نزیکەوە، دەستخۆشیان لێ بکەم و لە عەینی کاتیشتا گوێیان لێ بگرم، بزانم خۆیان تەقیمیان چییە بۆ وەزعەکە، خۆیان پێشنیارەکانیان چییە بۆ ئەم قۆناغەی کە ئێستە ئێمە تێداین. ڕەنگبێ ئێمە لە ئەنجومەنی وەزیران تێڕوانینێکمان هەبێ، بەس ئەوان وەکو حکوومەتێکی خۆجێی کە لە ناو کۆمەڵگایەکان ڕەنگبێ تێڕوانینێکی تریان هەبێ. بۆیە ئەو جۆرە پەیوەندییە، ئەو جۆرە گفتوگۆیە، ئەو جۆرە ڕا گۆڕینە پێویستە لەم کاتە. خۆی ئەمە پێم وایە هەر کەسێک کە بێت بۆ هەڵەبجە پێشەوەی هیچ شتێکی تر بکە حەقە بێت سەردانێکی ئەم مەزارە بکە. مەزارە ڕەمزی ئازاری گەلێکە، تەنها ڕەمزی ئازارێک نییە کە خەڵکی بە شەرەف و قارەمانی هەڵەبجە ڕووبەڕووی بوونەوە. لە هەمان کاتیشتا بە لەبەرەوەی کە یادی کیمیابارانی هەڵەبجە ئەمساڵ کەوتە گەرمەی ئیجرائاتەکانمان لە ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا، مەجال نەبوو مەراسیمێک ڕێک بخرێت، بەڵام ئەوە نابێت ببێ بە بیانووێک بۆ بۆی کە ڕێز لە شەهیدەکان نەگرین. پێم وایە ئێمە نابێت تەنها ساڵی جارێک یادێ بکەینەوە بۆ هەڵەبجە، بێ هەموو ڕۆژێک ئێمە بیر لە هەڵەبجە بکەینەوە، بیر لە قوربانیانی هەڵەبجە بکەینەوە، بیر لە قوربانیانی کیمیابارانی هەڵەبجە بکەینەوە، بیر لە کەسوکاری سەربەرزی شەهیدان و ئەنفالکراوان بکەینەوە. بۆیە پێم وایە پێویست بوو یەکەم سەردانم، یەکەم وێستگەم بۆ لە سەردانم بۆ هەڵەبجە ئەم مەزارە پیرۆزە بێت.